یەکی یازدەی هەموو ساڵێک کە کراوە بە ڕۆژی جیهانی کۆبانێ، ئەو ڕۆژە یاد دەکەینەوە وەڕێز لە خەبات و بەرخۆدانی گەلی کۆبانێ دەگرین. ئەو بەرخۆدانەی کە بە خوێنی دەیان و سەدان شەهیدی قارەمان و بە داستانی خۆڕاگری تۆمار کرا. ئەو بەرخۆدانی مرۆڤایەتیەی کە دوژمنەکانی دەوڵەتی تورک و داعشە هاوپەیمانەکانی بە هەموو هێزیانەوە بەرامبەری وەستان نەیانتوانی ڕێگا لەو سەرکەوتن و لەو خۆڕاگری و لەو قارەمانیەتی و لەو ئازایەتیەی گەلەکەمان لە ڕۆژاوا و بەتایبەت لە شاری کۆبانێ بگرن. بۆیە لە دوای سەرکەوتنی کۆبانێ سیاسەت کردن، لە دوای بەرخۆدانی کۆبانێ گەلی کورد کەوتە قۆناغێکی ترەوە. لە دوای کۆبانێ دوژمنانی گەلەکەمان بە هیچ شێوەیەک نەیانتوانی ڕاستەوخۆ یان ناڕاستەوخۆ لە بەرامبەر پرۆژەکانی بزوتنەوەی ئازادی گەلەکەمان لە ڕۆژاوای کوردستان بوەستن. جارێکی تر سڵاو بۆ شەهیدان و سڵاو بۆ قارەمانانی گەلی کورد لە کۆبانێ، هەتا لە ڕۆژئاوا و باشوور لە هەموو بەشەکانی تری کوردستان. سڵاو بۆ شەهیدانی گەلەکەمان لە هەر چوار پارچەی کوردستان.